ماروێرانی ڕوودەدا ماروێرانی ینی شەڕ لە بەرژاندی کەس نییە بە تایبەت کورد ناکرێت جارشکە شەڕ بکرێتەوە ئەو هەر شەڕێک بکرێتن لە بەرژاندی دژمنەکانی کووردا بۆیە دەبێت بە هەموو ناوعەچی ئەمە دوورکەوینەوە لەو شەڕی کوردکوژێ شەڕ نەکەنەوە شەڕ نەکەن بە گفتوگۆ تانە چارەسەری کێشەکان بکەن لەوتی کورد هەیە بە شەڕی براکوژی دەستی پێکردیە تا ئێستاکە بەڵام ینی دەرسیان لە ڕابردوو وەرنەگرتیە ئەو ئەزمونە لە دەست دەچیتن بە تاکیدیش ئێستاژ ینی خەڵک ئەمەلی نمایە ینی تەمەشاکە ڕۆژ بە ڕۆژ ئەزمونەکەمان زەعیف دەبێ ینی خەڵک تەمە نادەکات لەبەر ئەو دەسەڵاتی مەسەلەن کە دەرس لە ڕابردوو وەرناگریتن ئەو ئەزمونەش لە دەست بداتەوە لە نوێ دەست پێ بکات چکوانە دەرس لە هیچ وەرناگرن وەڵا کاکە شەڕی نەخۆ خراپە ڕاستین خراپە ئینشاڵا ناوێ هەر زۆر زۆر هەر زۆر زۆر هەر زۆر زۆر زەرەتی لە میلەتی کوردایە بەڕاستیش کارە ساتە شەڕی ناخۆشە زۆر ناخۆش برا بکوژە خراپە وەڵا داواکاریم ئەوەیە لەسەر مێزی گفتوگۆ دانیشن و گفتوگۆیەکی برایانە بکەن بۆ قانزاز هەیە بۆ میلەتی کورد بۆ بەرژەوەندی حیزبەکانی حەول نەدەن بۆ بەرژەوەندی گەلی کورد حەولدن دیارە معلومی جەنابتانە شەڕووی ناوخۆیە شەڕی براکوژی یا جوانتر بڵێن شەڕی خۆکوژی گەورەترین زەرەری لە هەموو میلەتاندایە بە تایبەتی میلەتی کورد کە لە دێرین زەمانەوە هەوڵ دەدرێت بۆ سەربەخۆیی و لە بۆ کیانێکی سەربەخۆ کە وڵاتی سەربەخۆمان هەبی بەڵام کاتێکەوە گەیشتینە قیمەیە نزیک بووینەوە لە دەوڵاتی سەربەخۆیە لە فیدرالی تەماشا دەکەن کاتێکەوە گرفت دروست دەبی لە مابینی دوو لایەنی چەکدار ئەوجە بە هەر ناوێک بی دەکرێت بڵێن بەڕاستی هەموو ڕیسەکەمان لێ دەکاتەوە خوری بۆیە بەڕاستی من بەش بە حاڵی خۆم 100% دژی ئەوم کەوا شەڕی ناوخۆ ڕوو بدە شەڕی براکوژی یا شەڕی خۆکوژی بە تاکید وەکو ئەو وایە گەمەچی منداڵان هەیە پێدێنن زار و مار کاتێککە دەگەی قیمەی کە گەیشتە ناو دەوی مارەکەی دێەوە خاڵی سفر لە ئەو کاتە دەبێت بەڕاستی بگرە لە خاڵی سفر بێ خوارێ دەبێت سەدەیەکی تر هەوڵ بدەیت تاوەکو ئێستامە لێتەوە لەوێ بەڕاستی ئامۆژگاری سیاسین و لە هێزە چەکدارەکان دەکەین کەوە خۆیان دوور بگرن لە شەڕی براکوژی و شەڕی خۆکوژی